بافڵ تاڵەبانی لە نوێترین دەرکەوتنیدا سەرنجی میدیا و سۆشیاڵ میدیا و خەڵکانی هەرێمی کوردستانی بۆ خۆی ڕاکێشا. کاتێک باسی ئەوەی کرد با پۆستەڵەکانی لە کەسایەتیەکی حیزبەکەی داوا پێشتر لە چاوپێکەوتنی لەگەڵ تۆڕی میدیایی ڕوودا و پەیامنێرەکە لە بەرەی بەرپرسی پێشووی دەستگای زانیاری یەکێتی نیشتیمانی کوردستان ئەژی ئەمینەوە لێی دەپرسێت بافڵ تاڵەبانی بەما نیگەرانە بێت و نابێت ناوی ئەژی ئەمین بێنێت، بەڵکو پێی دەڵێ سەلمان. دەڵێ سەلمان وابزانم ئێستا لە ناوبرادرانی پارتیدایە، بۆیە باشە کە پارتی نەسیحەتێکی ئەو برادرە بکەن. کاتی خۆی من با پۆستەڵەکانم نەسیحەتم کردووە، ئیدی مایکی کەناڵەکە بە جێ دەهێڵێت و بەرەو هۆڵێک بەڕێ دەکەوێت. ئەم قسەی بافڵ تاڵەبانی دوای ئەو لێ دوانە دێت کە پێشتر ڕایگەیاندبوو قەت قەت 1 میلیۆن ساڵی تریش دەرکراوەکان دەرکراون و ناگەڕێنەوە ناو یەکێتی. ئەوەش یەکێک بوو لەو لێدوانانەی بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان دەنگدانەوەی بە دوای خۆی داهێنا و سۆشیاڵ میدیاکانی پڕ کرده بوو. خەڵک دوێتیان لەگەڵا دەکرد و بۆ زۆر بابەتی تریش جگە لە سیاسەت بە کاریان دەهێنا. پێدەچێت ئەم لێدوانەی بافڵ تاڵەبانیش دەنگدانەوەیەکی زۆر بە دوای خۆی دابێنێت و چالەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاری بهێننەوە.